جەماعەتێ تیکتۆکێ ماندی لەبن باشن بۆ سێ چار ڕۆژە نهاتیم ئێرە وەختە مێشکم تەقی زۆر زۆر سوپاسی کاگوێیسی دەکەم کە ئەوڕۆ درێژی خۆشی دامن زۆر سوپاس دەکەم هەتا دنیامایە کە ئەوانە هەموو دەست بەسەر کرد چاوی لێ ڕاماڵ دەکەم لە ڕاگەیاندێک بوو گوتم بگە هاوارێ ڕێبازی وەڵڵە نازانم چ ڕاگەیاندێک بوو ئەوەندە ڕاگەیاند زۆر داهات چای هەموو برادرانی ئاسای شەولێر ماز دەکەم چای برادرانی شورتەی هەولێر ماز دەکەم چای برادرانی مکافعی ماز دەکەم کە بەڕاستی هەموو لایەک مادین پارێزگاری هەولێر ماز دەکەم هیچ کە لایبی مەکەنەوە بەناوی ملحید و بەناوی دینی بەناوی ئەو شتەی سەرچاوم با تووشی ئەو فتنە و مشکلەی نەبین وەڵڵای ئەو جارە ئەوی لایبم لەسەر بکات و هیچ خۆم شەوەش ناخەم کاکە تۆ بەم کرد خوایەجان تۆم لە خوای دەپارێمەوە خۆنت و ناپارێمەوە خوایەجان تۆ بە ڕێباز هەموو ڕۆژە زیکری دەکەیت هەموو ڕۆژە زیکری ناکەی ئەستەغفرڵڵای دەکەیت یەک جار بێ خوایە تۆ هەم دنیای دینی